ئەم کاتتان باش فێرخوازان بابەتی ئەمڕۆمان لەوانەی زانست باز لە سێ دۆخەکەی مادە دەکەین دۆخەکانی مادە بزانین چی وچین ئەمە ژوێنەیە کە لەسەر دۆخەکانی مادە مەڕاقی شلی گازی ئێستا بابزانین ڕەقی و شلی گازی چییە فێرخوازان بە ئینگلیزی بە تەنی ڕەق دەوترێت سۆلید ئۆبجێکت هەروەها بە شل دەوترێت لیکوید هەروەها ئاند گاز بە گازیش دەوترێت گاز ئێستا سەرەتا بابزانین تەنی ڕەق چییە تەنی ڕەق شێوە و قەبارەی دیاریکراوی هەیە کەواتە هەم شێوە و هەم قەبارەی دیاریکراوی هەیە سەیری ئەو نمونەیە بکەین ئەمە نمونەی پارسە تەختەیە کە فێرخوازان هەروەها ئەمەشیان بەردا ئەمانە نمونەی تەنی ڕەقن شێوەیەکی دیاریکراوی هەیە و هەروەها قەبارەیەکی دیاریکراویشی هەیە ئێستا دێنە سەر مادەی شل مادەی شل فێرخوازان قەبارەیەکی دیاریکراوی هەیە بەڵام شێوەیەکی دیاریکراوی نییە شێوەی دیاریکراوی نییە باسەرنج بدەین ئەمە ئاوا هەروەها ئەمەشیان شربەتە شربەت و ئاو دوو مادەی شلەن فێرخوازن قەبارەکەی دیاریکراوە سەیرکەن بۆ نمونە ئەوەندە ئاوامان هەیە لەگەڵ ئەوەندە شربەتە ئەمە قەبارەکەی دیاریکراوە بەڵام شێوەکەی دەگۆڕێت بە بۆ نمونە ئەگەر بێت و لەو گڵاسە شێوەی ئەو گڵاسە وەردەگرێت کاتە کە مادە شلەکەی تێدەکەین یاخود ئەگەر دۆلکەیەک بێتن شێوەی دۆلکەکە وەردەگرێت کەواتە شێوەکەی دەگۆڕێت ئێستا دێنە سەر مادە گازەکان گاز قەبارە و شێوەی دیاریکراوی نییە هەم قەبارەکەی هەم شێوەکەشی دەگۆڕێت باسەرنجی وێنەیە بدەین ببوورن ئەوە میزڵدانە فێرخوازان هەروەها ئەمەشیان باڵۆنە ئەگەر بێت و گاز بکەینە ئەو میزڵدانە ئەو باڵۆنەوە شێوەکەی دەگۆڕێ قەبارەکەشی ئەگەر بێت و زیاتر گازی تێبکەین قەبارەکەی گەورەتر دەبێتن کەواتە قەبارەکەی گۆڕە شێوەکەشی بە هەما شێوە شێوەکەشی گەورەتر دەبێت ئەم باڵۆنەش بە هەما شێوە کەواتە ئەمە تەنی ڕەق و شل و گاز بوون فێرخوازان لەسەر ئەوە ڕاهاتوین چەندزۆرێکی زۆری مادەکان ببینین کە لە یەک دۆخدان بۆ نمونە نایترۆجین لە باری ئاساییدا گازە و هەروەها ئەلمنیۆمیش ڕەقە بەڵام دەکرێت دۆخی هەموو مادەکان گۆڕانی بەسەردا بێت بۆ نمونە نایترۆجین دەکرێت بگۆڕدێت بۆ شل هەروەها ئەلمنیۆم دەکرێت خۆی ڕەقا دەتوانین بیگۆڕین و شلی بکەینەوە بگۆڕدرێت بۆ دۆخی شلی بکرێتە ناوقال بۆ دواتریش کەلوپەلیریە دروست بکرێت ئێستا گۆڕانی دۆخەکان دەخۆنین یەکەمیان بەستنمان هەیە فێرخوازان بەستن بە ئینگلیزی پێ دەوێتێت فریزینگ فریزینگ بزانین بەستن چییە گۆڕینی دۆخی مادەیە لە دۆخی شلیەوە بۆ دۆخی ڕەقی باسەرنجی ئەم وێنەیە بێ ئەمە ئاوا فێرخوازن گۆڕینی دۆخی مادەیە لە شلیەوە بۆچی بۆ دۆخی ڕەقی بۆ نمونە ئەو ئاوا دەکەینە نێو فرێزەرەوە چی لێ دەکات دەیبەستی دەیگۆڕی کەواتە دۆخەکەمان گۆڕانی بەسەرداهات لە دۆخی شلیەوە گۆڕدرا بۆ ڕەقی ئەو دۆخە چی پێدەوترێت ئەگەر لە شلیەوە بگۆڕدرێت بۆ ڕەقی پێی دەوترێت بەستن بەستن ئێستا گۆڕانێکی دیکەمان هەیە پێی دەوترێت شلبوونەوە شلبوونەوە بە ئینگلیزی پێی دەوترێت مێڵتینگ مێڵتینگ بابزانی شلبوونەوە چیە فێرخوازان گۆڕینی دۆخی مادێ لە ڕەقیەوە بۆ شلی پێچەوانەی بەستنە لە ڕەقیەوە بۆ شلی سەیرکەن ئەمە بەفرە دەگۆڕدرێت و شل دەبێتەوە لە ڕەقیەوە دەگۆڕدرێ هاسیکە شل بۆتەوە ئەمە پێی دەوترێت شلبوونەوە شلبوونەوە با گۆڕانێکی دیکەش بخۆنین فێرخوازن ئەم گۆڕانەیان ناوی بە هەواداچوونە بە ئینگلیزی پێی دەوترێتی سەبلیمەیشن سەبلیمەیشن سەیرکەین بزانین چییە گۆڕینی ڕاستەوخۆی مادەیە لە دۆخی ڕەقیەوە بۆ دۆخی گازی یەکسەر فێرخوازان بە دۆخی شلیدا تێپەڕ نابێت بە هەواداچوون لە دۆخی ڕەقیەوە یەکسەر دەبێت بە گاز ئەگە سەرنجی ئەو دوو وێنەیە بدەین ئەمە بەفری دوانە ئۆکسیدی کاربۆنە تەنێکی ڕەقە بەبێ ئەوەی بە دۆخی شلیدا تێپەڕ بێتن سەیرکەین بە هەوادا دەچێت ئەمە هەڵمە سەیرکەین ئەمە پێی دەوترێت بە هەواداچوون لە ڕەقیەوە سەیرکەن ڕەقامە بەفرە فێرخوازن دەبێتە هەوا داچوون بە هەوا داچوون هەروەها دۆخێکی دیکەمان هەیە کڵان بە ئینگلیزی پێی دەوترێت بۆیلینگ بۆیلینگ گۆڕینی ڕاستەوخۆی دۆخی مادەیە لە شلەوە بۆ گاز فێرخوازن ئەمەیان لە دۆخی چیەوە لە شلەوە بۆ گاز سەرنج بدەین بۆ نمونە ئەمە چێشتە سەیرکەین هەروەها ئەمەشیان ئاوە کاتێککە لەسەر ئاگردای دەنێن دەکڵێت و دەگۆڕێت بۆچی بۆ هەڵم ئەمە گازە سەیرکەن ئەمەش گازە
هەروەها دۆخێکی دیکەمان هەیە، گۆڕینی دۆخێکی دیکە دەبێت بە هەڵمین، ئیڤاپۆرەیشن بە ئینگلیزی پێی دەوترێت ئیڤاپۆرەیشن. دەرپەڕینی تەنۆلکێ لە شلێک ناکوڵێت بۆ ئەوەی ببێتە گاز. فێرخوازان هەڵمینمان لێ تێک نەچێ. دەرپەڕینی چییە؟ دەرپەڕینی تەنۆلکێ لە شلێک ناکوڵێت بۆ ئەوەی ببێتە گاز. سەرنج بدەین، ئەمە پێی دەوترێت هەڵمین. فێرخوازە سەیرکەن ئەم شلانە، سەیرکە ئەمە شلەیەکە لەسەر ئاگرە خۆی ئاوی تێدایە. کاتێکە ناکوڵە دەردەپەڕێ پێی دەوترێت هەڵمین، ئەمە هەڵمینە. ئێستا دۆخێکی دیکەمان هەیە، گۆڕانێکی دیکە لە دۆخەکان چڕبوونەوە. چڕبوونەوە بە ئینگلیزی پێی دەوترێتی کۆندێنسەیشن. کۆندێنسەیشن سیرکن بزانین چڕبوونەوە چییە؟ گۆڕینی دۆخی مادێ لە گازەوە بۆ شل. فێرخوازان ئەمەیان لە گازەوە دەگۆڕێت بۆ شل. سیرکن ئەمە وێنەی هەورە. فێرخوازان هەور کاتێککە هەڵم دەچێتە ئاسمان چڕ دەبێتەوە، ئەمە پێی دەوترێت چڕبوونەوە. گازە چڕ دەبێتەوە، دواتر دەبێتە باران و دێتەوە خوارەوە. هەورەکە چی لێ دێتن؟ دەبێتە باران، شل دەبێتەوە. ئەمە ئەم گۆڕانە پێی دەوترێت چڕبوونەوە. چڕبوونەوە. ئێستا گۆڕانەکان فێرخوازان لە وێنەدا کۆ دەکەینەوە لە هەرسێ دۆخەکەی مادەدا بزانیت چەند زۆر گۆڕانمان بۆ پەیدا بوو. ئەگە سەرنج بدەین، گۆڕانێکمان هەبوو چڕبوونەوە لە دۆخی گازیەوە دەگۆڕدرا بۆ دۆخی شلی، ئەمە پێی دەوترێت چڕبوونەوە. هەروەها بە پێچەوانەشەوە لە شلیەوە ئەگەر بگۆڕدرابا بۆ گاز، ئەمە پێی دەوترێت هەڵمین. هەروەها شلبوونەوە لە ڕەقیەوە دەگۆڕدرا بۆ دۆخی شلی، ئەمە پێی دەوترێت شلبوونەوە بە پێچەوانەشەوە. لە شلیەوە فێرخوازان دەگۆڕدرێ بۆچی؟ بۆ ڕەقی، ئەمە پێی دەوترێت بەستن. هەروەها بە هەواداچوون لە ڕەقیەوە یەکسەر دەبوو بە گاز، ڕاستەوخۆ دەبوو بە گاز، ئەمە پێی دەوترا بە هەواداچوون. هەروەها لە گازیشەوە بۆ ڕەقی دەبوو بە بەستن، ئەمەش بەستن بوو. ئێستا با بابەتی ئەمڕۆمان بخۆت بکەینەوە و بزانین باسمان لە چی کرد. باسمان لە سێ دۆخی مادە کرد کە هەیە، سێ دۆخی هەیە، ئەوانیش چی وتین؟ ڕەقی و شلی و گازی. هەروەها باسمان لە بەستن کرد، وتمان گۆڕینی دۆخی مادێ لە شلیەوە بۆ دۆخی ڕەقی. هەروەها شلبوونەوە گۆڕینی دۆخی مادێ لە ڕەقیەوە بۆ شلی. هەروەها بە هەواداچوون گۆڕینی ڕاستەوخۆی مادێ لە دۆخی ڕەقی بۆ دۆخی گازی. هەروەها کوڵان گۆڕینی ڕاستەوخۆی مادێ لە شلەوە بۆ گاز. هەروەها هەڵمینشمان باس کرد دەرپەڕینی تەنۆلکێ لە شلێکەوە کە ناکوڵێت بۆ ئەوی ببێتە گاز. چڕبوونەوە گۆڕینی دۆخی مادێ لە گازەوە بۆ شل. سپاس بۆ جێگرتنتان فێرخوازان، کاتێکی خۆش.